بێگومان زۆرن ئەو کەسانەی کە بیرەوەری و یادەوەری خۆیان ئەنووسنەوە، بەڵام هەندێک لە کەسایەتییە سیاسییەکان بێگومان نووسینەوەی بیرەوەری و یاداشت و ژیاننامەی خۆیان ئەبێتە بابەتێک کە هەمیشە خەڵکانێکی زۆر چاوەڕێیانە و لەگەڵ ئەوەی کە بزانن لە ڕابردووە خەباتی ئەوان چۆن بووە و خەباتی سیاسی ئەوان چۆن بووە لەبەرئەوەی ئەو خەباتەی کە کردوویانە تەنها بۆ خۆیان نەبووە بەڵکو بۆ میللەت و بۆ خاک و بۆ وڵاتەکەشیان بووە. یەکێک لەو بەڕێزانەی کە لە ئێستایا لە ژێر ناوی زایەڵەی تەمەنا بەشێک لە یاداشت و ژیاننامەی خۆی ئەنووسێتەوە، زۆر بەڕێز سیاسەتمەدار کاک ئارێز عەبدوڵڵایە کە ئەم ئێوارەیە وەکوو نووسەرێک لە لای منە و بێگومان ئەم زایەڵەی تەمەنە یاخود بڵێین ئەم ناوەی کە نراوە کۆمەڵێک زنجیرە کتێبە کە بەدوای یەکەوە بەڕێزیان بیرەوەریەکانی خۆیانی تیا ئەنووسنەوە. کاک ئارێز زۆر خۆشحاڵم ئەم ئێوارەیە لە پرۆگرامی کوردسات مەگەزینی سڵاوە لێ بێوارەت باش بێ. ئێوارەی ئێوەش باش و ئێوارەی بینەرانیش باش زۆر و زۆر بەخێر بێی. سپاس. سەرمان لێ تێک چووە کامیان یەکە کامیان دووە ڕووداوەکانە چۆن نووسیوەتەوە بەدوای یەکە لە پشت دەرگا داخراوەکان یاداشتنامەیەکە یاخود بڵێم بیرەوەریەکە کۆمەڵێک ڕووداو لە خۆگرێت لە ئێستا دوو بابەتی تر یاخود بڵێن دوو کتێبی تر بڵاو کرایەوە چۆن زنجیرەکانە ڕێکخستووە؟ زۆر زۆر سپاس. زۆر بەخێر بێی. دیارە هەموویان بە زنجیرە نییە بەس من زنجیرەیەک ئەو زنجیرەی کتێبەکانم ئەوەی کە لەو بابەتە بەو ستایلەی نووسم بە ناوی زایەڵەی تەمەنە و هەر کتێبێکیش کە دەرەچێ یعنی ڕەنگدانەوە یا وێنەی قۆناغێکە لە قۆناغەکانی ژیانی خۆم. زنجیرەکە هەموویان ئەوەیە. یەکەم شت بۆ نمونە سەرەتاچەی سەربردان کە لێرە قسەمان لەسەری کرد یەکەم بوو. ڕاستە. ئەوە لە زنجیرەکە یەکەم بوو. دووەمیان دووربینی گەڕانەوەیە. بەڵام تازە دەرەچێ. تا دەرچوو ئا بەڵێ تازە دەرچووە تازە بەڵێ کەوتۆتە بازاڕ تازەیە دووربینی گەڕانەوە. سێیەمیان بەڕاستەکەی هێشتا بڵاو نەکراوەتەوە سێیەمیان بڵاو نەکراتەوە لە بەرەی ماوێتی هەندێک زانیاری یا هەندێک شێوازی نووسین هەیە کاری لەسەرەکەم ماوێتی سێیەمیان ئەمە ڕێی هات و نەهات چوارەمیانە باشە چوارەمیانە بێگومانم لەوانەیە زنجیرەکە کاک ئارێز تاوەکو ژمارە دە و دوانزەش بڕوات وەڵا ئەڕوا ئەڕوا ئەگەر بە زنجیرە بۆی دابنێین ئەمە ئەبێتە پێنجەم تەقریبەن نزیکەی پێنجەم ئەم لە پشت دەرگا داخراوەکانەوە بەڵام شەرت نییە ڕووداوەکان هەمووی بەیەکەوە بێ بۆ نمونە مەسەل ئەوەی تریشمان هەیە وەرزی تەمومژ وەرزی تەمومژیشمان هەیە لە هەمان زنجیرەیە بەڵام ئەوەی نییە یانی ژمارەکەی نییە. کاک ئارێز قۆناغەکانی ژیانی سیاسی تۆ هەر لە گەنجیتەوە تر تاوەکو بە تەواوەتی هاتووتە ناو سیاسەت و تەواوی ئەو بڵین ژیانە قورسەی کە تۆ پیاە تێپەڕ بووی تۆوە بێگومان گۆمەڵێک چیرۆکی زۆر زۆر لە ئێستا لە بیر و هزری تۆیا بوونیان هەیە. پێم خۆشە بزانم تەواوی زایەڵەی تەمەن هەمووی بە دەستنووس نووسراوەتەوە یاخود بەشێکیان لە بیر و هزری تۆیا ماونەتەوە و ئێستایان خەیتە دوو توێ کتێبێکەوە بڵاویان بکەیتەوە؟ زۆر پرسیارێکی بەجێیە، جارێ پێش ئەوەی من وەڵام بدەمەوە ئێمە مێژووی خەبات و تێکۆشانمان مێژوویەکی زۆر دوور و درێژە هەی میللەتەکەمان. ڕاستە. ژمارەیەکی زۆر شۆڕشی گەورەمان هەبوونە، لەناو ئەو شۆڕشانە ڕووداوی زۆر گەورە هەبوونە. بەداخەوە یانی لە ڕابردوو سەرکرد نەک هەر خەڵک، نەک هەر پێشمەرگەکان، نەک تێکۆشەرەکان، تەنانەت سەرکردەکانیش بیرەوەرییەکانیان نەنووسیوەتەوە. زۆر بەداخەوە ڕاستە. کە ئەوە ئێمە بۆی بەداخین. ئێستا ئەمجارە دوای ڕاپەڕین یانی ئەو جۆرە نووسینی بیرەوەری، یاداشتنامە بەو شێوەیە هەیە، باوی هەیە و کەسانێکی زۆر لەوانەی کە لە ڕۆژگارە سەختەکان بەشداریان کردووە دێن بیرەوەریەکانی خۆیان نووسن و کە بە ڕاستی من دەستخۆشی لە هەموویان دەکەم کارێکی زۆر زۆر گرنگە ئەوانەی کە لە ڕوانگەی خۆیانەوە ئەو ڕووداوانە ئەگێڕنەوە کە بینیویانە بە تایبەت ئەگەر یانی کەسەکان لە گێڕانەوە ئەمانەت بپارێزن یاخود بەڵێ گرنگە ئەوە ئەوەی منیش ئێستا کە دەستم داوەتێ ڕاستە ستایلەکەی من ئەو ستایلی من پێی ئەنووسم جیاوازە بەڵام هەمان ئەکرێ بڵێم تا زۆربەی کتێبەکانم بیرەوەرین ئەوانەی کە باسیان دەکەم لە باتی ڕۆمانە یاداشتنامەیە بیرەوەری لەسەر نووسین ئەوانە هەموویان وەکون بیرەوەرین بەڵام بە ستایلێکی ئەدەبی لە شێوەی ڕۆمان بۆیە لە کتێبەکانتیش لەسەر نووسێ لە باتی ڕۆمان من هەمیشە باس دەکەم تۆ ڕۆمانێک چیڕۆکێک ئەخوێنیتەوە خەیاڵە. یانی چ لە کوردستان یا لە دەرەوە نووسەرێکی کورد بنووسێ یا لە ئەمریکا بینووسێ خەیاڵەکە بەڵام هەمیشەش خەیاڵ نزیکی ئەو هەڵومەرجانەیە کە ڕۆمانەکەی تیا دەنووسراوە یاخود ڕەنگدانەوەی واقعەکەیە. من ئەڵێم لە ناو خەبات و تێکۆشانی ئێمە، لە مێژووی میللەتی ئێمە، لە ڕووداوە کۆمەڵایەتی و سیاسیەکانی ئێمە دەیان چیڕۆک و دەیان داستان و سەدان ڕۆمانی ڕا هەیە. ئەگەر تەنیا ئێمە بیاننووسینەوە، تەنیا وەک خۆیان بنووسینەوە، بە شکل بە شێوەیەکی ئەدەبی بنووسینەوە، ئەبنە گەورەترین سەرچاوەی ئەدەبی و ڕەنگە ببێتە نموونەیەکی ناوازەی ئەدەبی جیهانیش لە دواڕۆژدا. کاک ئارەش بۆیە. سیاسەتمەدارەکان ئەگەر ئەگەر ئۆتۆبایۆگرافی خۆیان بنووسنەوە هەموو کاتێک هیچ کاتێ تووشی کێشە نابن. ئەگەر مێژوو هەموو شتەکە ئەگەر با. خۆیان. بەڵێ ئێستا من لێرە بۆ تۆ خۆت نموونە وەکوو نووسەر چۆن ئەوە بەڵێ حەل لە ئەکەی؟ دووربینی لە دووربینی گەڕانەوە زۆر ڕووداو هەن یانی زۆر ڕووداو هەن من نەمنووسیونەتەوە نەک لە بەرەی خۆم کێشە بم ڕەنگە کێشە دروست بێ زۆر ڕووداو هەن بەڵێ خۆم لێ بواردووە تا ئێستا. کەواتە ئەو ڕووداوانە چۆن بۆ مێژوو پشتڕاست دەکرێتەوە؟ من نووسیومە لای خۆم بەڵام بڵاوم نەکردەوە تۆ بڵاوت جودایە هەندێ لە نەکردووەتەوە. هەندێ لە برا لە سەرکردەکانمان هەندێ لە کادیرەکان هەندێ لە تێکۆشەرە دینەکان ڕەنگە نووسیانە ئەڵێن دوای خۆمان بڵاوی بکەنەوە هەیە یانی هەندێ ڕووداو هەیە بۆ نموونە لەگەڵ ڕژێم بووە نەک لەگەر لەگەر ئەوەنە ڕووداو هەیە لەگەڵ ڕژێم بووە ئێستش خەڵک هەیە لەسەر ئەوەی بە نمونە جاشێکی کوشتووە بۆ نمونە مەفرەزەیەکی کردووە خەڵک لە شەڕەکە تیاچوە ڕەنگە ئێستا ئەو پێشمەرگەیە لە قۆناغێکی ژیانی خۆی زۆر زۆر ئازا و زۆر زۆر هەڵکەوتە بوو بێ بەڵام ئێستا کەسوکاری ئەو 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 کەسەی کە ئایا کوژراوە بریندارکراوە زەبریوشیان زۆر لەو بەهێزترن زۆر لەو بەتواناترن زۆر من ئەو قسانە زۆر لە پێشمەرگەکانە بیستمەوە لە تێکۆشەرەکانە بیستمەوە ناتوان شتەکانی خۆیان بدرچێنن هەندێ ڕووداوێ پێش ئێمە با باسی سەرکردە و نووسەر و کادیر کارەکتەرە گەورەکان نەکەین باسی پێشمەرگەکان بکەین هەندێک لە پێشمەرگەکانمان زۆر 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 ڕۆلیان زۆر زۆر کاریگەر بووە زۆر زۆر دیار بووە بەڵام ناتوانن ئەو شتانەی کە بەرامبەر پیاوەکانی ڕژێم یان ڕژێم کردویانە ئێستاش لەگەڵی داوی وەک خۆی باسی بکەن باسی بکەن بەداخەوە یان. ڕاستە زایەڵی تەمەن چەند زنجیرەیەکە ئەوەی کە من دیقەتی تەواوی زنجیرەکانم یاوە نووسەر ئارێز عەبدوڵا خۆی لەنێو کتێبەکە پاڵەوانە بەڵام لە ڕێگەی بابەتێکی ترەوە چیرۆکەکان بۆ ئێمە ئەگێڕێتەوە، بۆ نموونە لە پشت دەرگا داخراوەکانەوە شوێنەکە دیاربەکرە و زەق کراوەتەوە و تەواوی ڕووداوەکان لەوێ ئەگێڕیتەوە، لەم کتێبە نوێیە کە بەشی دووەمە باس لە دووربینێک پاڵەوانی کارەکتەرەکەتە، چۆن ئەم ڕووداوانە تێکەڵ بە یەکتریەکی لەگەڵ کارەکتەری خۆتا کاک ئاراس؟ لە پشت دەرگا داخراوەکان باسی زیندانی هەولێر و دیاربەکرەکە من لە هەردووکیان زیندانی بوومە ڕاستە. هەر بە ڕێکەوت یانی گرێیەکانی ڕووداوەکان وەکو گرێی چیڕۆک وەکو گرێی ڕۆمان وان دوو کەس لە زیندان لەگەڵ ئێمە گیراون لە هەولێر ئەو کاتە کە من خوێندکاری زانکۆ بووم گیرابووم خۆیان لە تورکیا گیرابوون و تەسلیم بە عێراق کرابوونەوە کازم و شەریفیان ناوبوو. ئەوان باسی زین شوێنی جیرانیان و زیندانە زیندان و دیاربەکر و ئەوانەیان بۆ ئێم بۆ من ئەکرد. زۆر بە وردی منیش گوێم لێ ئەگرتن. کەچی سێ ساڵ دواتر لە هەمان شوێنی ئەوان لێ گیرابوون ئێمەش لە هەمان شوێن گیراین و چووینە من چوومە هەمان ئەو ژوورەی کە ئەوان خۆیان بۆ بۆ منیان باس بەشێک کردبوو. لەو کارەکتەرانەی کە و لە هەموو هەولێر ئەو بۆتیان ناوانە باس ماون کرد و ئەوی لە کتێبەکە لەوێ؟ داون ئەو ناوانە هەموو ئەو ناوانە ماون چووینە هەمان ئەو ژوورەی کە ئەوان تێدا زیندە و هەموو ئەو کەسانیش کە ئەوان لەگەڵیان بوون لەوێ مابوونەوە. و ئێستش پەیوەندیمان لەگەڵ زۆربەی ئەو خەڵکانە پرسیارە ئەوە دووربینی گەڕانەوە ببوورە باسی لە سەرەتاوە باز دەکەم بەر لە هەفتانەوە دەست پێکا لە هەفتانەوە وەکو وەکو جێرانەوە باس بە تەکنیکێکی ئەدەبی وەکو ڕۆمان ڕاستە نووسیومە بەڵام باز دەکەم باسی ئەو قۆناغە دەکەم چۆن بووم بە ئەندامی ڕێکخستنی نهێنی یعنی باسی ئەوەکەم چۆن لە ناو ڕێکخستنی نهێنی وەرگیرام یعنی هەندێک ڕووداوی تێدایە ئەگەر ئێوە بیخوێنی ئەگەر خوێنەر بخوێن تۆ دەزانن مەسەرەن ئەو کەسانێک کە منیان هینا ناو ڕێزی ڕێخستن ئێستا ماون یعنی دوو کەسایەتی کاک سلێمان و کاک سید عمر دوو تێکۆشەرن و خەلکی تریش بوو بەس لەگەڵیان بوومە گفتوگۆیەکی زۆر گەرم بووە ناخۆ ئەوە بووە یەکێکیان گوتیتی ئەبێ وەربگیرێ یەکیان گوتی ئەبێ وەرنەگیرێ یعنی یەکیان گوتی ئەبێ وەرنەگیرێ چونکە بچووکە تەمەنی بچووکە ئەترسێن بگیرێ لێی بدرێ اعتراف کا یا خۆی لەبەر ئازار و ئەشکەنجە و زیندان نەگرێ و هەردووکیان ماون ڕەنگە گوێشیان لە قسەمان کاک سلێمان عەباس کە. یان پێشمەرگەیەکی دێرینە کە زۆر بەرگری لێ کردبووم لەوەی کە وەربگیرێم ئێستاش زارزار ئەڵێ بەهۆی منەوە تۆ بۆیتە ئەو ئارێز عەبدوڵایی کە هەی ئامە سپاسیان ئەکەم ئێستاش ئەمن ئەوانە بە مامۆستای خۆم ئەزانم یانی کاک ئارێز ڕێ هات و نەهات باسی ساڵی چەند و باسی چ ڕێگەیەک ئەکا باسی کوێ ئەکا؟ ئینجا ئەوە زنجیرەی دووەمی ئەوەیە لە دوای سەرەتەچێ و کۆمەڵێک ڕووداوی تیانە ئەوان کۆمەڵێک ڕووداوی تیا یعنی ئەو ڕووداوانە مەسەلەن ئێمە لە ناوشار لە ڕێکخستن چۆن کارمان کردووە وە لە ناوشار لە ناوشار مەفرەزەیەکمان هەبووە دەستەیەکمان هەبووە دەستەیەکی پارتیزانی ناوشار ڕەنگە کەمتر باسی ئەو جۆرە بابەتانە کرابێت چۆن دەستمان لە دوژبن وەشاندووە چیمان کردووە زۆر لەو ڕووداوانەمان لێرەدا باس کردووە و ئەو برادەرانەی کە پێکەوە بووین هەمویان ناویان هاتوو لێرانە و ناوانە ڕاستەقینەن یانی هەن ڕۆلیان هەبووە ڕەنگە لە منیش زیاتر ڕۆلیان هەبوو بێ لەو لەوانە لەو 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 ڕووداوانە کە خوێنیەوە ئەوە بە شێوەیەکی گشتی ئەو ڕووداوانن تا 84 باسەکەم لە 79 تا ئەوە ڕێهات و نەهات ساڵی 90 دوای ئەنفال و یاخود پێش ڕاپەڕین ئێمە دەستەیەکی پێشمەرگە بووین لە قەندیلەوە هاتوین تا بناری قەندیل و هاتوینە تا دۆڵی شاورێ و هاتوینەتە دۆڵی بلەومەلەکان و دۆلی بالیسان و دەشتی هەریر و شەقلاوە و ڕواندز و سۆران و کۆیە و ئەوە ئەوە باسی حەفتا ڕۆژی ئەو کاتە ئەکەم و بە ڕاستەکەشی ئەو کاتە تازە باس کرد چۆنێتی نووسینی من ئەو کاتە دەفتەرێکم هەبوو ڕۆژانە هەموو شتێکم ویستم ئەو پرسیارە بکەم کاک ئارێز هەمووم نووسیوە. زنجیرەکە زۆرە و بێگومان کۆمەڵێک کارەکتەری زۆریش لە خەباتی تۆیا بوونیان هەیە هەم لێرە و هەم لە بۆ نمونە لە پشت دەرگا داخراوەکانەوە چەند کارەکتەرێکن کە لە باکوور ئەیان ناسی لەو ڕێگەی کە تیایا ئەڕۆیت چۆن ئەمانە هەمووی لە بیر و هزرا ماونەتەوە یان دەستنووسن هەیە نووسیومە هەیە نووسیومە هەشە لە بیرمە مینێ چونکە ئەزانی لەو ئێمە لە تەمەنێک بووین لە قۆناغێک بوون کە شتەکان ڕووداوەکان ئەو ڕووداوانەی کە ڕوو وەکو ئێستا ڕووداو زۆر نەبوون وەکو ئێستا فەیسبوک نەبوو وەکو ئێستا تەلەڤزیۆن نەبوو وەکو ڕووداوەکان زۆر کەم بوون من پێم وایە زۆر باش لە مێشکی ئێمە ڕووداوەکان چاپە بوون مێژووەکان ڕووداوەکان خواردنەکان تەنانەت کێشە کۆمەڵایەتیەکانیش باشتر لە مێشک ئەمایەوە چاپ ئەبوو لە مێشکمان یعنی ئەوەندە ژیان ئەوەندە ئاڵۆز نەبوو ئەوەندە جەنجاڵ نەبوو و ئێمە بە ڕێچکەیەکدا دەڕۆیشتین هەموو دیاردەکانی دیار بوون بۆیە ئەمانزانی بەڵام بۆ نمونە ڕێین هات و نەهات نووسراوە ینی ڕۆژەکانی تایە هەموو ڕۆژەکانە ڕاستەقینەن من باز دەکەم لە دوای ئەنفال چی بەسەر میللەتەکەی ئێمە هاتووە بۆ نموونە بە شوێنێکی وەکو دۆڵی بلە و مەلەکان یا دۆڵی بالیسان دا ڕات دەبین چین مەسەلەن ئەبینین وێران بووە کاول بووە کەس تیا نییە چۆلەکە کوندە بەپو کە کوندە پەپوو تیایدا ئەخوێنێ یعنی زۆر زۆر ناخۆشە من هەوڵم داوە چیم دیوە ئەو کاتە بیگێڕمەوە بۆی نەک ئێستا لە ئایندەشدا خەڵک بزانێت دوای ئەنفال گوندەکانی ئێمە ناوچەکانی ئێمە چۆن چیان بەسەر هاتووە و دوای ڕاپەڕین چی چی بۆ ئەوە لەبەر چاومانە لەبەرەوە ئەوە ڕێک باسی حەفتا ڕۆژی پارتیزانی دوای ئەنفال یاخود پێش ڕاپەڕینە. ڕووداوەکان بار حاڵ بەڵام ناوەکان زۆر گرنگە کە لە بیر و هزرا مابێتەوە و وەکو خۆی بێ لە نێو کتێبەکانە. کاک ئارێز زایەڵەی تەمەن زنجیرەی زۆری ماوە. بەڵێ ماوە. بەس پێم خۆشە بزانم گرنگترین ڕووداویان بەلای تۆوە کە زۆر مەبەستێ بووە خوێنەر بیخوێنێتەوە و بۆ مێژوو بمێنێتەوە لە تەواوی درێژەی زنجیرەی زایەڵەی تەمەنا کامیانە؟ بەڕای من هەموویان تەواوکەری یەکترین، بەڵام لەناو کتێبەکان تۆ سەیرکە ڕووداوی زۆری تیایە، نوکتەی زۆری تیایە، یانی کاری یانی ناخۆشی زۆری تیایە، خۆشی تیایە، هەمووی تیایە، بۆیە بەڕای من هەمووی بەیەکەوەیە، لەبەرئەوە هەمووی تەواوکەری یەکترن، بەڵام کتێبەکانم هەر کتێبێک کە ئەخوێنیەوە ئەوە نییە ڕاستە لە ڕووی مێژووەوە ڕەنگە پەیوەست بێ بە دواتریەوە بەڵام بە تەنیاش مانا ئەدا یعنی هیچ کتێبێکم نەهێشتۆتەوە بۆی مانا نەدا تۆ لە زنجیرەکە گەڕێ زنجیرەکە ئێمە پێمان وابێ زنجیرەکە ئەگە هەمووی تەواو نەکەین ژمارەی سەر نەبین نا هەر یەکێک هی هەڵومەرجێکە هی هەڵومەرجێکی تایبەتە بۆ نمونە من کتێبی تریشم هەیە ئەوە کتێبی سیاسیە هەڵوەستە ڕۆژانەیەکان کتێبی ترم هەیە ئەوانە سیاسین ئەوانە پەیوەندیان یان ئەوە زیندەبەچاڵ کە چەند چیڕۆکێکە دوێنێ ئەوە لە چاپخانە دەرچووە. ویستم قسەی لەسەر کەم بەتایبەت کاک ئارێز ئەم زیندەبەچاڵ ڕووداوەکان خۆت بینیوتن یاخود لە گێڕانەوەوە نا ئەوانە باسی زیاتر چەند ڕووداوێکی ئەنفالە یانی ئەگەر من توانیبێتم ئەو ڕووداوانە وێنا بکەم و ئەو ڕووداوانە چی ئەڵێ بەرجەستە بکەم لەو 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 چیڕۆکانە چیڕۆکن بەڕاستی چیڕۆکن بەڵام لەو. لەو مەرگەسات و لەو نەهامەتیانەی بەسەر میللەتی ئێمەدا هاتن بە دوور نین، بە پێچەوانەوە وێنەیەکی بچووکی ئه و مەرگەساتانەن هەن وەکو وەکو بە چیڕۆکن بۆ فلیم ئەشێن بۆ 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 یانی ئەشێن ئەکرێ کە لە دواڕۆژدا کاری لەسەر بکرێ وەکو وەکو شتێکی سووتان و مێژووی زیندە ئەدەبی. بە چاڵ و درەنگترین بەڵێ سەرەتا. سێ سێ کورتە چیڕۆکن ئەوە ئەدەبیە و پەیوەندی بە زنجیرەوە نیە نا بەڵام نا تۆ کە بێگومان ئەمە ناوەرۆکەکەی جیاوازە. ئەخوێنیەوە ئەویش هی زیاتر دوو چیڕۆکیان تایبەتن بە سەردەمی ئەنفال. کەوایە باسێکی بابەتێکی گرنگ هێنایە پێشەوە و پێم خۆشە باسی کەم ئەم کتێبانەی تۆ سینەماکاران ئەتوانن سوودی لێ وەربگرن؟ من بۆ خۆم پێم وایە و چەند کەسێکی تریش ئەو قسەیان لەگەڵ کردووم نووسەر و تەنانەت دەرهێنەرێکی ئێرانیش نازانم ئیستا ناوەکەیم نایەتەوە بیر داوای لێکردم یەکێک دوو لەو کتێبانەم بکەن بە یەکیان ئەوە لە پشت دەرگا داخراوەکان ئەوی تری وەرزیش تەمومژ بکرێن بە فلیم من فیلم نازانم ئێستا یان ئەکرێ زوو ئەکرێ لە تەمەنی خۆم ئەکرێ یان بەس دڵنیام بۆ دواهاتوو بە پێی ئەو قسانەی کە بۆ من کراون ئەکرێن یانی سەرچاوەی گرنگی فیلم سازی دەبن. کەواتە بەو هیوایەین زایەڵەی تەمەن زوو تەواو بێت و بتوانرێت سوودی لێ وەربگیرێ و هەمووی پێکەوە بگرێ بە فیلمێکی سینەمایی. جا ئەوە بێگومانم زنجیرەیەک کۆمەڵێک فیلمە. کەسایەتی زۆر زۆری تیایە. گرینگە وێ زایەڵەی تەمەن وەکو باسم کرد چەند کتێبێکە بە دوای یەکدا دێن بەڵام من جگە لەوە لە بوارەکانی تری بواری ئەدەبی بواری بێگومان سیاسیش ڕاستە. کتێبی ترم هەن یانی ئەوەنە. تەواوی مێژووی سیاسی خۆت لەم کتێبانە نووسیتەوە یاخود بە جیاش بەنیازی بابەتی تر بخەیتە نێو کتێبخانەی کوردیەوە؟ لە ڕاستیدا جارێ خەریکی ئەوەم خەریکی لایەنی ئەدەبیم ئەدەبیت. ئیستا ڕۆمانێکم بەدەستەوەیە ئیستا حالیەن خەریکی ڕۆمانێکم، ڕۆمانێکی لە چیرۆکی مێژوویی. واقعیەوە وەرەگیرێت ڕۆمانێکی یاخود مێژووییە، خەیاڵی بە خۆتە؟ نا نا ڕۆمانێکی مێژوویە. مێژووییە، سەرچاوەکەی ڕووداوە ڕووداوە مێژووییەکانن. مێژوویەکانە. هیوادارم ئەگەر بتوانم ئەوە تەواو کەم، ئەو وەختە لە زنجیرەی تەمەن یانی بەردەوام دەبم. و زۆر جاریش پێمە گوترێ زوو نەبوو بۆ نووسینی بیرەوەری یا نازانم چە. من پێم خۆش بووە ئێستا ئەو ئەوانەم نووسیوە، زۆربەی ئەو ناوانەی هاتوون، هەموو ئەو ناوانەی هاتوون ڕاست ناوی ڕاستەقینەن، کەمیان تێدا هەیە کەسێک هیچ کەم کامیان کەسێک نەدۆزیەوە؟ هەمویان برادەرن هەمویان زۆر برا برادەر زۆر ئەوانەی بۆ کە نمونە دوورن ئەوەی لەو ئەها. کتێبە هاتووە ئەوەی لەو کتێبە هاتووە یەک کەس فەرموو دوو کاک کەسمان ئەنیس. دوو کەس لەو ناوانە لەو کتێبە هاتوون شەهید بوونە بە ئەوەی تر هەمووی ماون. مەبەستم لەوەیە بۆ نمونەوانی کە لە دەرەوەی پەیوەندیمان وڵات زۆر بن کە ز- تاوەکو ئەوە ئێستا ئەوەی لە پشت دەرگا داخراوەکان باس دەکەین لەگە پارێزەرەکانم لەگە هاوزیندانیەکانم پەیوەندی بەردەواممان هەیە تەنان دێنە دێنە لام ئەچینە لایەن پەیوەندیەکە لەو کاتەوە تا ئێستا لەگەڵ خەڵکی دیاربەکر لەگەڵ خەڵکی جۆلەمێرگ یانی واتە جۆلەمێرگی باکوور بەردەوامە و هەموو ئەو ناوانەی زۆر زۆرە من نامەوێت لێرە ناوێک بێنم یا ناوێک نێنم لە دوایش لە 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 دوا لە دواڕاست لە لە دوای ئەو کتێبەدا بە کورتەیەک باسی ژیانی هەموو ئەو ئەو تێکۆشەرم کەسایەتیەکانت کردیە کە کردووە. لەگەڵ ئێمە بوونە هەروا بۆی بزانرێ و مەبەستمە ئەو خەڵکانە لە ژیاندا ماون بزانن یانی ئەوە ڕووداوی ڕاستەقینەن ئەو شتانە بن بەڵام من بە شێوەیەکی ئەدەبی نووسیمە ڕەنگە هەموو کەسێک نەتوانێت بە شێوەیەکی ئەدەبی نووسێ کەسێک لەگە کەسێکی تر شێوازی نووسینی جیاوازە کەسێک حەزەکە بیرەوەریەکانی بنووسێ یا شتێک خەڵکی نازانێت بەس من بەوەی پێی کە نووسەرم و بایەخ بە نووسین و بە خوێندنەوە ئەدەم ڕەنگە توانی بێتم بە شێوازێکی جیاواز بەرهەمەکانم بخەمە بەر دیدەی خوێنەران. خەمەکە ڕەنگین بێ کاک ئارێز زۆر خۆشحاڵ بووم ئەم ئێوارەیە قسە و باسمان لەسەر بەشێک لە کتێبە نوێکانی بەڕێز دەکرد ئەگەر هەرچیەکە مابێت فەرموو. من دوو قسەم هەیە ئەوە لەو کتێبە برادەرێک ناوی کاک فەرهادە لە هەولێر لە ڕاگەیاندنی یەکێتیە خوێندبوویەوە لە فەیسبووکەکەی خۆی نووسیبوو خۆزگە ساڵێکیش لە ئێرانە گیرای بۆی کتێبەکە دەوڵەمەند دربایە ئەوە یەک دوو لەو ڕێی هات و ناتەش دوێنێ برادەرێک پەیوەندی پێوە کردم گوتی باسی دێیەکەکەی دوای ئەنفال ناوی مەلەکانە لە لای ڕواندزە باسی دێیەکەکەی گوتی خۆز دوو ڕۆژ شەو ڕۆژێکی لێ بووینە گوتی خۆزگە شەو ڕۆژێکی تریش لێ مابانەوە بۆی زیاتر باست کردبایە زیاتر باست یانی کردبایە. ئەوە هەیە ئەوە. بێگومان قسە و باسکردنە هەم لەسەر شوێن و هەم لەسەر کاتی ژیانی پێشمەرگایەتی و سیاسی خۆشە دووبارە زۆر زۆر خۆشحاڵ بووم کاک ئارێز.